صفة صلاة النبي. گەیشتمانە الصلاة في النعال والامر بها. با بزانین پێغەمبەری خوا علیە الصلاة والسلام شێوازی نوێژکردنی ئایا بە پێڵاوە دروستە نوێژ بکرێ یاخود نوێژ نەکرێت؟ ئایا نوێژکردن بە پێڵاوە جەریمەیە؟ چونکە لای هەندێک خەڵک جەریمەیە، بەڵام با بزانین لای پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم چیە. ئەفەرمێ ئیمامی ئەلبانی ڕەحمەتی خوای گەورە لێبێ فەرمی الصلاة فی النعال والامر بها، کەواتە نوێژکردن بە پێڵاوە و پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەمری پێکردووە. بەڵام ئایا ئەم ئەمڕە بۆ وجوبە یاخود بۆ استحبابە؟ تەفسیلی پێدەین ان شاء الله. وكان صلى الله عليه وسلم يقف حافيا أحيانا ومنتعلا أحيانا، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم يقف یعنی فی صلاته حافیا أحيانا، جاری وا هەبووە هیچ لە پێی نەبووە، نە گۆرەوی نە پێڵاو نە نەعل هیچ لە پێی نەبووە نوێژی کردووە، ئەمە سیفەتێکی. ومنتعلا أحيانا، وە جاری واش هەبووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە پێڵاوە نوێژی کردووە، بە پێڵاوە نوێژی کردووە. وأباح ذلك لأمته فقال إذا صلى أحدكم فليلبس نعليه أو ليخلعهما بين رجليه ولا یؤذی بهما غیره. پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیە وسلم هەر کەس لە ئێوە نوێژی کرد، فەرمووی اذا صلى احدکم، لەم فەرموودە فەرمووی فلیلبس نعلیه، سەرەتا بۆ وجوب بوو یەعنی با پێڵاوەکەی بکات، کەواتە بە پێڵاوە نوێژکەی جایزە، بەڵام شروطەکانیشی ئێستا دین بووی. او لیخلعهما بین رجلیه، یان کەسێک ئەوێ بە پێڵاوە نوێژ نەکا، فەرمووی با لە بەین نێو هەردوو پای داینات، ئەمە لە حاڵەتێکا بۆ ولا یؤذی بهما غیره، با هاوڕێکانی ڕەفیقەکانی ئەزێت نەدات. ئەمە لە چی حاڵەتێکا؟ کاتێک تۆ لە ناو خەڵکیان نوێژت کرد. بەڵام ئەگەر کاتێک فەردی بووی بە تەنیا نوێژت کرد لە شوێنێک بووی، تەبعەن پێغەمبەری خوا علیە الصلوة والسلام باس لەم فەرموودانە ئەکا، لە سەردەمی رسول اللە علیە الصلوە والسلام مزگەوتی ئەوان وردە بەرد بووە فەرشی تیا نەبووە ئاوا فەرش ڕاخرابێت، بۆیە صەحابەی وا هەبووە پێڵاو هاتن نوێژیان کرد. کەواتە جائیزە لەو حاڵەتەیا نوێژ بکرێت، یان تۆ لە سەفەرێکای یان لە سەفرای یان لە شوێنێکای وا پێویستەکات کە تۆ پێڵاو دانەکەنی ئاساییە، بەڵام سەیر بن پێڵاوەکەت کە ئەگەر پیسە بە زەویا بیخشێنە و نوێژەکەتی پێ بکە. فەرمووی ولا یؤذی بهما غیره، کەواتە عەزێتی هاوڕێکەت نەدەی، عەزێتی ڕەفیقەکەی تەکت نەکەی. وأکد علیهم الصلاة والسلام فیهما احیانا، فەرمووی احیانا، کەواتە والامر وجوب الصلاة بالنعال بۆ استحبابە ئەمڕەکە لێرە بۆ واجبێتی نییە، کەواتە موستەحەبە، هەر کەسێ کردی ئەجری هەیە، ئەوەشی نەیکرد ئاساییە. بەڵام جاری وایە وا پێویستەکە تۆ بە پێڵاوە نوێژ کەی لە شوێنێکە قەیناکە بە نەعلەکەت بە پێڵاوەکەت نوێژ کە بەڵام بەس بنی پیس نەبێ. ئەفەرمێ صلی اللە علیه وسلم خالفوا اليهود فانهم لا یصلون فی نعالهم ولا خفافهم. ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئێوە مخالەفەی گاور و جولەکە بکەن چونکە ئەوان کاتێک نوێژیان ئەکرد لا یصلون فی خفافهم ونعالهم. خفاف چیە؟ خفە، ئەوەی کە لە چەرم دروست دەکات، سە چۆن ئەوترێ گۆرەوی. ئەوان بە گۆرەوی نوێژ ناکەن، ئەوان بە خوف نوێژ ناکەن، ئەوان بە پێڵاوە نوێژ ناکەن، بەڵام ئێوە موخالەفەی گاور و جولەکە کەن. لە ئەسڵا موخالەفەکردنی گاور و جولەکە واجبە، بەڵام ئەم فەرموودەیە چونکە قەرینە هاتووە لە حەدیسەکەی پێشوو فەرمووی، فلیلبس نعلیه او لیخلعهما بین رجلیه، کەواتە سەرفی ئەکا لە وجوبەوە بۆ چی؟ بۆ استحباب. ئەمڕمان نیە بۆ وجوبە، ئەمڕمان نیە بۆ استحباب. چونکە ئەگەر بڵێین واجبە کەواتە هەر کەسێ بە پێڵاوە نوێژ نەکات تاوانبارە، نە وا نیە، بۆ استحبابە. استحبابش ئەوەیە ئەگەر بیکەی ئەجرت ئەگا، ئەگەر نەشیکەی تاوانبار نیت. بەڵام واجب ئەگەر بیکەی ئەجرت ئەگا ئەگەر نەیکەی تاوانباری، فەرق کەین لە بەین واجب و موستەحەب. کەواتە فەرمووی خالفوا الیهود والنصاری، ئەوان نایکەن ئێوە بیکەن ئەجرتان زیاترە، ئێوە بە پێڵاوە نوێژ کەن. وكان ربما نزعهما من قدميه وهو في الصلاة. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جاری واش هەبووە لە ناو نوێژا بووە پێڵاوی داکەندووە. ئەمە چی تێگەین لێی؟ کەواتە جاری وایە تۆ لە ناو نوێژا وا پێویستەکە کە تۆ چەند حەرەکەیە بکەی، نوێژ بەتاڵ ناکاتەوە. کەواتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ناو نوێژا بووە، وەحی بۆ هاتۆتە خوارەوە، جبرائیل خوای پەروەردگار فەرموویەتی بڕۆ پێڵاوەکەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە نوێژی پێواکە پێڵاوەکەی پیسە، بڵێ با دانات. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێڵاوەکەی داکەنێت. ئەبو سعیدی خدری ئەفەرمێ، صلی بنا رسول اللە صلی اللە علیه وسلم ذات یوم فلما کان فی بعض صلاته خلع نعلیه فوضعهما عن یساره. ئەها ئەمە کاتێک کە تەنیا بووی سوننەت وایە پێڵاوەکەت لە کوێ دانێیت؟ ئەگەر کەس لە تەکت نەبوو لای چەپت داینێ، نابێ لای ڕاستت داینێ. بەڵام ئەگەر لە ناو جەماعەتا بووی لە کوێ دایانێیت؟ لە بەین نێوان هەردوو پات، لە خوار پاتەوە دایانێت. هەندێ کەس پێڵاو و نەعلەکانی دانا لە بەرامبەری، جائیزە یان نا؟ هەندێ لە زانایان فەرموون ئەدەب وایە وا لایەقترە لە بەردەمی خۆت داینەنێی، یان لای چەپت داینی یان لە خوار پێت داینی. ئامە زۆر جار لە مەککە لە مەدینە ئەچی کە قەرەباڵغە و نەعل و پێڵاوەکان بەدەستەوەی بۆی لێت بزر نەبێ، خەڵکێ کەسێک ئەیکاتە لای ڕاست خۆیەوە، نا مەیکە لای ڕاست خۆتەوە، بیکە لای چەپتەوە. کە چەپت هاوڕێکەت لێوە بوو هەر نابێت لە نێوان هەردوو پێت داینا کاتێک ئەچیتە ناو نوێژەوە جائزە. ئەفەرمێ فلما رأى الناس ذلك خلعوا نعالهم. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم بینی خەڵکەکە وا پێڵاو داکەنێت. فلما قضى صلاته کە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم پێڵاوەکەی داکەند، صەحابە لە دوای چیان کرد؟ هەموویان پێڵاوەکەیان داکەند. ها سێر اتباعی صەحابە کە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم. تەنانەت لە داکەنینی پێڵاوێک موتابەعەی ڕەسوڵ اللەیان ئەکرد علیە الصلوة والسلام، لە جل و بەرگایە، لە پێڵاو لە پێکردنا، لە داکەنینایە، لە هەڵسوکەوتایە، لە خەوتنایە، لە خواردنایە، لە خواردنەوەیایە، لە هەموو شتێکا وەکو پێغەمبەری خۆیان ئەکرد صلی اللە علیە وسلم. ئەفەرمێ، فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوای ئەوەی کە لێ بووە، ما بالکم القیتم نعالکم، ئەوە بۆ پێڵاوەکانتان داکەنێوە؟ قالوا رأیناک القیت نعلیک فالقینا نعالنا، فەرموویان یا رسول اللە ئێمە تۆمان بینی پێڵاوەکەت داکەن ئێمەش دامانکەن. فقال ان جبریل اتانی فاخبرنی ان فیها قذرا یان خبثا وفی روایە یان اذی وفی روایە، ئەفەرموێ جوبرائیل بە تایبەت هات بۆ لام پێمی وت پێڵاوەکەت ئەی محمد صلی اللە علیە وسلم پیسی پێوەیە. بۆیە پێڵاوەکەت داکەن. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بۆیە لەبەر ئەوە پێڵاوەکەم داکەن، بەڵام ئێوە فاذا جاء احدکم الی المسجد هەر کەس لە ئێوە هاتە ناو مزگەوت فەرمووی فلینظر فی نعله با سەیر پێڵاوەکەی بکات. ئەمە ئەوە ئەگەیەنێ مزگەوت پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەبێ مزگەوت پاک بێت، پاک و تەمیسی مزگەوت ڕابگرن. تەنانەت بە پێڵاو هاتن بۆ مزگەوت با پێڵاوەکەتان قوڕەکان لە دەرەوە فڕێدەن مێنە ناو مزگەوتەوە شتی پیس مێنە ناو مزگەوتەوە بۆیە ئاینی پیرۆزی ئیسلام اهتمام ئەداتە بابەتی طهارە و پاک و خاوێنی و ئومێد دەکەم ان شاء اللە پاکترین و چاکترین بوقعە لەسەر زەوی مزگەوتە ان شاء اللە ئەم نەخۆشیەش نایەتە ناو مزگەوتەکان بۆیە ترستان نەبێ ان شاء اللە چونکە موسوڵمان زۆر پاکە موسوڵمان دایمە پاک و خاوێنە پێنج فەرزە دەستنوێژ هەڵەگرێ ڕۆژ وایە جاری وایە کەسی وایە هەموو ڕۆژێک خۆی ئەشوات بۆ هەموو نان خواردنێ سوننەت وایە دەستت بشۆی کەواتە موسوڵمان پاک و خاوێنە بۆیە پێغەمبەری خوا صلی فەرمووی اذا جاء احدکم الى المسجد با پێڵاوەکەی ئاوا هەڵاودی بکاتەوە سەیری کا فان رأى فيه قد فيها قذرا کە بینی پیسە فەرمووی فلیمسحهما وليصلي فيهما با بیخشێنێ بە زەویە بۆیە هەندێ خوبث و پیسی هەیە بەچی پاکەبێتەوە؟ بە خشانن. هەندێ پیسی هەیە بە ئاو پاکەبێتەوە. هەندێ پیسی هەیە بە بەرد پاکەبێتەوە. هەندێ پیسی هەیە بە گڵ و خۆڵ پاکەبێتەوە و هەندێ پیسی هەیە بە خشانن و بە مەسح پاکەبێتەوە. یەکێک لەوانە پێڵاوە. کابرای قەساب کاتێک بە چەقۆکەی حەیوان سەرەبڕێت، ئەوەی کەوا مریشک ئەفرۆشێ، چەقۆکەی چی پێوەیە؟ خوێنی پێوەیە. خوێن بە چی پاکەبێتەوە؟ بە مەسحش پاکەبێتەوە، بە پەڕۆیەک بیسڕەوە تەواو. ئاساییە. ئەوجا کابرای قەساب ئەیکاتە قەد خۆیەوە نوێژی پێوە بکا ئاساییە ان شاء اللە. وکان اذا نزعهما وضعهما عن يساره اذا كان منفردا وكان يقول اذا صلى احدكم فلا يضع نعليه عن يمينه. ئەگەر بە تەنیا نوێژتان کرد پێڵاوەکانتان لای ڕاستی خۆتان دامەنن، ولا عن یساره فتکونوا عن یمین غیره، بەڵام مەیکەن لای چەپی خۆتان چونکە ئەبێتە ڕاستی ئەوەی بەرام ئەوەی تەکت. کەواتە لە کاتی جەماعەتا لە ناوڕاستی خۆت دایانی لای پێت، بەڵام ئەگەر بە تاک بە مونفەرید نوێژت کرد ئەوە لای چەپی خۆت داینا. فەرمووی الا ان لا یکون عن یساره احد ولیضعهما بین رجلیه یعنی فی صلوە الجماعە با لای پێی دایبنات. قاعیدەیەک هەیە فەرمێ کۆتایی پێ دێنین، ما کان من فعل المحظور اذا فعله الانسان جاهلا او ناسیا لا شیء علیه. ئەگەر مەحزوڕێک هەبوو، حەرامێک هەبوو، بەڵام ئەم کەسە جەهلی هەبوو یان لەبیری چوو، ئەوە هیچی لەسەر نییە. بۆ نموونە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم لەناو نوێژا بوو، پێڵاوەکەی پیس بوو، جبرائیل هات فەرمووی پێڵاوەکەت داکەن. پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم نوێژەکەی کامل کرد و یەعنی پێڵاوەکەی داکەن، ڕکاتەکان تری تەکمیلە کرد، نەچوو لەسەنەوە بڵێ وەڵای نوێژەکەم بەتاڵ بۆتەوە. لەسەرەوە دیسان نوێژەکەی دووبارە نەکردەوە. کەواتە ئەمە ئەوە ئەگەیەنێت ئەگەر کەسێک جلوبەرگەکەی پیسی پێوە بوو دوای ئەوەی کە لە نوێژ بووەوە پیسی بە جلوبەرگەکەی بوو نوێژەکەی تەواوە یان ئیعادەی کاتەوە؟ تەواوە. بەڵام ئەفەرمێ إذا كان فعل المأمور إذا فعله الإنسان جاهلا أو ناسيا لا يسقط المأمور به بەڵام ئەگەر ئەمر بوو حەرام نەبوو، بۆ نموونە پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام من نام عن صلاة او نسیها ئێ یسقط عنه الصلاة نا فلیصلیها اذا ذکرها فەرمی هەر کەسێک لەبیری چوو نوێژی کرد یان خەوی لێکەوت بەسەر نوێژەکەیا کەی نوێژ بکا؟ کاتی هەڵسای لە خەو نوێژەکە دەکەی نەک بڵێ وەڵا لەسەرم لاچوو ئەمە ئەمرە. یان کەسێک لەبیری چووە نوێژی مەغریبی نەکردووە ئێستا هاتە بیری ئەبێ ئێستا بیکا چونکە ئەمری لەسەرە خوای تەعالا فەرمێ وأقیموا الصلاة. بەڵام لە مەحزوراتە لە حەرام کراوەکان لە قەدەغە کراوەکان ئەگەر لەبیرت چوو ئەگەر جەهلت هەبوو ئەوە ان شاء اللە ئیعادەی لەسەر نییە و خوای گەورە لێت ناگرێ بەڵام لە مەئموراتە ئەبێ بیکەیتەوە ئیعادەی کەی ئەوەتا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێڵاوی لە پێ بوو پیسش بوو نوێژەکەشی دووبارە نەکردەوە. ئێمەش اقتدا کەین بە رسول اللە علیە الصلوة والسلام. داواکەم لە خوای تعالی بە ناوە جوانەکانی و سیفاتە بەرزەکانی ڕەحممان لێ بکا بەختەوەرمان کا. بەڵێ برا. سەلام دانەوە لە بیری کچێکێ لە نوێژا. سەلامی دایەوە. سەلام دانەوەی لە بیر چێ. کام سەلام ئاخر؟ لای ڕاست یان لای چەپ؟ ڕاست و چەپ هەر کوێ. ئەوەی لای ڕاست ڕوکنە کە لە بیری چوو نوێژەکەی بەتاڵ ئەبێتەوە. ئەوەی لای چەپ ئەگەر لە بیرشت چوو سوننەتە ئاساییە. ئەبێ عادی کات. بەڵێ. ئەزانێ پیسە؟ ئێ نابێ نوێژی پێوە بکا.